دوابەدوای زنجیرەیەک هەوڵی بەردەوام بۆ پێدانی زەویە خزمتگوزارییە گشتییەکانی شارەکەمان بە چەند وەبەرهێنەر و کەسانی خاوەن پڕۆژە لە ڕێی فەرمانگە و لایەنە پەیوەندیدارەکانی شارەکەوە، هەروەها دەشمانەوێت پەیامێکی جێی بەهەندگرتن ئاراستەی بەرپرسان بکەین و پێیان بڵێین کە پێگە و پۆستەکانیان سپاردەیە و لە هەمبەر هەر بەهەدەردان و کارێکی نایاسایی بەرپرسیاری بەردەم خوا و خەڵک دەبن. ئەوەشی کە لە شارەکەمان دەگوزەرێت سەبارەت بە سستی نواندن لە جێبەجێکردنی پرۆسەی بە قەزابوونی شارەکە و دەستوبردی نەکردن لە کردنەوەی بەڕێوەبەرایەتییە جیاجیاکانی پەیوەست بە قەزاکە و خەم نەخواردن و بیرنەکردنەوە لێ دیاریکردنی کەسانی دڵسۆز و شیاو لە دانیشتوانی خودی شارەکە، هەروەها کەمی کەمی و لە ئاستی پێویست دانەبوونی پرۆژەی خزمەتگوزاری و خراپی و کوالێتی ئەوانەشی کە لە شارەکە و دەڤەرەکەدا هەیە بە سەرچاوەگرتوو لە کەمتەرخەمی و نائامادەیی ئێوە بۆ دروست ڕاییکردنی ئەرکی سەرشان بۆ دروست ڕایینەکردنی ئەرکی سەرشانتان دەزانین. ئەم سەبارەت بە بەهەدەردانی موڵکی گشتی، ئێمە ئەو کەمپینەمان بۆیە ڕاگەیاندووە و پشتیوان و پشتگیری هەموو کەمپینێکین کە بۆ بەرژەوەندی گشتییە و بەتایبەت بۆ دەڤەرەکەمان. ئێمە لەگەڵ ئەوەین کە هەموو خزمەتگوزارییەک بکرێ بۆ دەڤەرەکەمان، هەر خزمەتگوزارییەک کە بۆ سوودی گشتی بێ، بەڵام لەگەڵ ئەوە نین کە بۆ لایەنێک و حیزبێک و کۆمپانیایەک موڵکی گشتی بەکار بهێندرێ. خۆشبەختانە کە سیانەی کارەبای حاجیەوایە کە لەسەر داواکاری داواکاری گشتی ڕاگیراوە لە ئێستادا لێکۆڵینەوە تێدا بەردەوامە بۆیە داوا دەکەین کە شوێنە گشتیەکان بۆ موڵکی گشتی و بۆ گشتی بەکار بهێندرێن.